Erj damata baş be ew kîne xwenîşandan encam day û arman ji wê xwenîşandanê xerba bûne çi ye? بله مراد من یه سال بردم برگه یوین برگه نتوه یک گرتو کن که او هاولات یعنی دوز خورماتو که آواره بود و نشتجه شاری هولیر لی استادا هاتون تبردم برگه یوین با نارزایی در برین لبرامبر هلویستکان حکمت یریمی کردستان که تا استه بی هلویست لبرامبر او کارساتی که بسر دوز خورماتو ده هاتوا و چل خالی کشان هی آراستی یوین و لعنه پیوندی دارکان و حکمت هریمی کردستان و حکمت عراق و هروها بیتو اولاتانی هاو پیمانی دکن لو خالانه دا تیدیه که داوا دەکەن هێزێکی تایبەت دروست بکرێت کە لەسەر جەم پێگاتەکانی دوست خورمات و بێ بۆ پاراستنی هاوڵاتیان و پێگاتە جیاوازەکانی دوست خورمات و هەروەها داوای ئەوە دەکەن کە هەموو هاوڵاتیانی دوست خورمات بگەڕێنەوە سەر ماڵ و خاڵی خۆیان و لەگەڵ ئەوەشدا داوای قەرەبووکردنەوەی زیان لێکەوتوانی ئەو ڕووداوە دەکەن کە لە دوای 16 ئۆکتۆبرەوە بەدوای بەسەر هاوڵاتیانی دوست خورمات داهاتووە. من ئەگەر بکرێت بسمە لای یەکێک لە بەشداربووانی ئەم گردبوونەوەیە مامۆستا ئەگەر مامۆستا بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵ تا مامۆستا بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵ تا ئێوە داواکاریتان چی و بۆچی هاتوونەتە ئێرە ئەگەر بچینە؟ بەڵێ گیان، ئێمە وەکو خەڵکی خورماتوو ئەمڕۆ هاتوونێتە بەردەم یوئێن نەتەوە یە گرتوەکان لە هەولێر بۆ ئەوەی دەنگی ناڕەزایی کوردی شاری خورماتوو بگەێنین بە عالەمەوە. تا ئێستا نەخێر نە حکوومەتی هەرێم و نە حکوومەتی عێراقی نەهاتوونەتە سەرخەت بە جددی، ئیشان لەسەر ئەو جینۆسایدە نەکردووە کە بەسەر خەڵکی خورماتوە هاتووە بە تایبەت کوردانی شاری خورماتوو. ئێمە کۆمەڵە ئەندا پەرلەمانمان لە حکوومەتی عراق هەیە کە ئەم پەرلەمانتارانە کوردن و لەسەر پشکی حیزب کوردستانەکان ئەوان تا ئێستا سەردانی ئێوەیان نەکردووە؟ بەداخەوە ئەو پەرلەمانتارانە ئێمە زۆر گلەییمان لیان هەیە، ئەبوایە ئەوان لجنەیەکیان پێک بهێنایە بەهاتاین سەردانی دووسفورماتویان بکردایە بە چاوی خۆیان ئەو وەزعینە لە نزگە و ببینایە. بڕیار بوو کەوا هێزێکی سەرۆک کۆمار ئامادە بێت بۆ دووس خورمات و دووست خورمات و بپارێزی ئەوان لە ڕێگەی سێ ئەندام پەرلەمانیانەوە ئەو هەوڵەی ئێمەیانە پەخست نەیان هێڵا ئەو هێزە بێتە دووس خورمات و بەڵام ئێمە نزگەی هەفتە ئەندام پەرلەمانمان لەوێ شەست و ئەوەندە ئەندام پەرلەمانە هیچیان بۆ نەکرا بەرامبەر ئەو سێ ئەندام پەرلەمانە ڕێگیری بکەن لەو بڕیارە و بڕیاری ئەوان بوەستێنن ئەو هێزە بێتە شاری دووس خورمات و لەبەرەوەی زۆربەیان کوردن بۆ پاراستنی کوردی ئەو شارە. مراد، ئەگەر لەگەڵ ما بی ئێستا کۆنفرانسێکی هەواڵی هەیە کە بەیاننامەیەکیان هەیە دەیخوێننەوە هەم بۆ نەتەوە یەکگرتوەکان و هەم بۆ لایەنە پەیوەندیدارەکان ئاراستی دەکەن. هەتاوەکو کۆنگرەکە دەست پێکا من ئەمەیە کۆمەڵێک لەو وێنانتان بۆ بگوازمەوە کە لەسەر پۆستەرەکانیان نووسراوە دەڵێن حکوومەتی هەرێمی کوردستان شەرمەزارەکەین کە وەک پێویست هەڵوێستیان نەبووە و لەگەڵ ئەوەشدا دەڵێن داوا لە لایەنە پەیوەندیدارەکانی یوئێن و نەتەوە یەکگرتوەکان و هەروەها هاوپەیمانی نێودەوڵەتی دەکەن کە بەهانای دووست خورماتەوە بێن لەبەرەوەی زەروزیانێکی زۆریان بەر هاوڵاتیانی دووست خورمات و بەر ماڵ و خاڵەکانیان کەوتووە و لە بەشێکی دیکە لە پۆستەرەکانیاندا کە نووسراوە دەڵێن نابوو ئەو ناعەدالەتی و نایاسایی بەرامبەر بە خەڵکی دووست خورمات و کراوە. کوشتن و تاڵانکردن و داگیرکردن و خواندن و تەقاندنەوەی خانی و هاوڵاتیان شەرمەزار دەکەن و خۆیان ئاماژیان پێکردەوە. بڕیارە لە دوای کۆنفرانسە هەواڵیەکە ئەم بەیاننامەی کە هەیەنە ئاراستەی بارگای نەتەوە یەکگرتوەکانی بکەن و لەوێ شەوەوە خۆیان دەڵێن ئاراستەی لایەنە پەیوەندیدارەکانی دیکە وەکو حکوومەتی عراقی، حکوومەتی هەرێمی کوردستان و پەرلەمانتارانی کورد لە پەرلەمانی